هەرژنێ دێنم هەرژنێ دێنم بەرێ ژنەکە جلەکانم هەمووی وتو کردیە دەست خۆش بژنەکە بەس وەڵڵه بازاری لەنگەی هەموو وتیکێ من هەرژنێ دێنم هەرژنێ دێنم سەلام عەلەیکوم بەخێراتی پیاوەکە باشی خێراندار بی پیاوەکە دەزانم حەزت لە بریانە بریانێکی زۆر خۆشم بۆت لێناوە دەست خۆش بژنەکە بەس وەڵڵاهی لە بۆ محەلەش بریانی لێنی ئەم ژنی دووەم هەردەینم لە مێشی دایما ئۆف ئۆفی ناوێت تازە ژنی هەردەینم هەنار و هارمێ لەگەڵ ژێنی نوێ هەنار و هەرمێ لەگەڵ ژێنی نوێ وەی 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 چەند خۆشە هەناری بخۆی لەگە هەڵم هەرمیخانی وەی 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 چەند خۆشە خوایە پیاوەکە بۆ ئەسە چاکی زۆر خۆشم بۆت لێنا دەست خۆش بژنەکە ئەوزە ئەو چایە بۆ عەسرەی لەگە ژنی نوێ بیخۆی زۆر خۆشە وەڵڵا هەنار و هەرمێ لەگەڵ ژێنی نوێ وەڵڵا دەژنەکە هەموو ئەعضای قەلبم دەیشێ وای نەنا شەڵا باش دەبی پیاکە باشە میشاڵە هەی نەنا ئاهای ژنەکە دکتۆر گوتی تووشی کۆڕۆنا هەبی کۆڕۆنا ئەو کۆڕۆنایە پیاوی دەکاتە نی پیاو پیاوەکە غەم مەخوا هەر خۆم خزمەتت دەکەم تا چاکە بیتەوە ژنەکە دەزانی ئەم زۆرە تو مەسیەتە ژنەکە زۆر قەدرم لە تو کرد هەر گۆتم ژنی دووەم دەینم ژنی دووەم دەینم نەمزانیە تۆ ها بە وەفا و بە مەوقف دەردەچی لەگەرم ئەم زۆر غەڵەتم ژنەکە ئەمن لە ناو پاش هەناری لەگە هەرمی ناخۆم هەناری لەگە پرتەقالی دەخۆم هەی پرتەقاڵ